بۆ دووەمین جارە کە ئەو هاوکارییە دەگاتە سنووری ڕاپەڕین، دەڤەری ڕاپەڕین سوودی زۆری لێ بینیوە و بەو هیوایەین بۆ داهاتووش ئەوەی کە بۆیان بکرێ هیمەتی زیاتر بۆ سنووری دەڤەری ڕاپەڕین بکەین و دەستخۆشیان لێ دەکەین. دیارە ئەو دەزگایە بۆ هەموو کوردستانە، لە هەموو کوردستان شوێن پەنجەی دیار بووە و هەوڵی جدییان داوە لە هەموو کوردستاندا نەک هەر بۆ دەڤەرێک و ناوچەیەک ئەو ئەرکەکانی خۆیان جێبەجێ کردبێ، بەڵکو بۆ هەموو سنوورەکان و دەڤەری ڕاپەڕینیش یەکێک بووە لەو سنوورانەی کە ئاوڕێکی زۆریان لێ داوەتەوە. زۆر جێی دڵخۆشیە کە بە هیمەتی هاوسەرۆکان بە تایبەت کاک لاهوری شێخ جەنگی هاوکاریەکی دیکە گەشتۆتە دەست ڕێکخراوی مام و لەوێشەوە هەڤاڵانی ستافی ڕێکخراوی مام دڵسۆزانە تێکۆشەرانە لە زاخۆوە بۆ خانەقین بۆ خزمەتی هەموو چین و توێژەکانی کوردستان ئەم هاوکاریانە دەگەیەنن. ئەمە بەڕاستی جێی شانازیە و لە ڕابردوودا ئەوان ئەوە جاری دووەمە بۆ لە ڕووی تەندروستیەوە لە ڕووی خواردن و هاوکاری مرۆییشەوە بۆ هەموو ناوچەکانی کوردستان ئەم هاوکاریانەیان بەردەوام بەردەوامی هەبووە و بەردەوامیشی دەبێت. دیارە ئەوە جاری یەکەم نیە کە دەزگای مرۆیی مام لە سنووری ڕاپەڕین کۆمەک و هاوکاری هێناوە. لە کاتی کەرەنتینەی هاوڵاتیاندا بڕێکی باش کۆمەک و هاوکاری بۆ ئەو خێزانانەی کە کەمدەرامەتن و پێویستیان بەوە بوو هاوکاریان بکرێت کۆمەڵک کۆمەک و هاوکاری باشیان بۆ سنووری ڕاپەڕین دابین کرد و هەر لەو کاتدا کۆمەڵک پێداویستی پزیشکی زۆریشیان بۆ بەڕێوەبەرێتی گشتی تەندروستی ڕاپەڕین ئامادە کردووە، بەشێک لەو پێداویستیانە لەو کاتەدا بەسەر هێزە ئەمنیەکانیشدا دابەشکران کە لە ئەرکدا بوون بە مەبەستی جێبەجێکردنی کەرەنتینە. ئێمە وەکو دەزگای مرۆیی مام لە ماوەی ڕابردووە لە قۆناغی یەکەما بە بەردەوام تەواوی شار و شارۆچکەکانی کوردستان بە هەرسێ ئاراستە، خانەخوێ، ئاوارە، پەناهەندە، بەسەرمان کردووەتەوە وەکو ئەرکێکی مرۆیی بۆ پاڵپشتی کردنی کەرتی تەندروستی و کەرتی مرۆیی بەردەوام بووینە و ئەمڕۆ لە شاری ڕانیە لە دەڤەری ڕاپەڕین کۆمەڵی پێداویستی پزیشکی هەنووکەیی و زۆر زەروور بەتایبەتی ئەوانەی کە بۆ فەحسی کۆرۆنا با بڵێین ئامادە کراوە پێشکەش بە نەخۆشخانەکانی دەڤەری ڕاپەڕین و قەڵادزە دەکرێت.